سڵاوتان لێبێت و بەیانیتان باش. لە بڕگەی ئەمجارەی وەرزشدا باسی ڕاهێنانی ماسولکەی ڕانتان بۆ ئەکەین. بە حوکمەوی کە تۆ کاتێک کە ماسولکەی ڕان ڕاهێنانی پێ ئەکەیت تۆ بەشی joint ی جومگەت load ێکی زۆری لەسەر دروست ئەبێت. زۆر گرنگە سەرەتا بتوانیت تەواو لەشمان گەرم بکەین. ئەبێت سەرەتا ئەگەر بتوانین تەواو stretching ێکی تەواو بە بەشی دواوەی ڕانمان بکەین کاک ئەلەند کاک حەمە ئێسا یەکەم شت کە زەڕورە ئەویش ئەوەیە کە ڕاکێشان بە بەشی دواوەی ڕانمان بکەین ئەگەر ئاوا بە ڕێزیشت ناتوانی بیکەیت تۆزێ قاچ ئەکەیتەوە یەک دوو سێ چوار پێنج شەش حەو هەشت نۆ دە جا ئەتوانیت بەم شێوەیە تەواو ڕانە ڕابکێشی ڕایبکێشە عەزێت نەبێ دەی قاچێکە سابت بکە ڕایبکێشە هەر بژیت ئەشتوانی بە تەواوی جەستەت هەمووی ڕابکێشی ئەم دەستت بەرز بکەیتەوە کاتێک ئەو دەستت بەرزەکەیتەوە تەواو هەردوو بەشی جەستەت بە تەواتی ڕائەکێشی دەست خۆش بەڵام کاتێک کە stretching ی بۆ کەی ئەبێ بۆ ماوەی 20 بۆ 30 سانیە بتوانی ڕای بگری ئینجا زۆر زۆر زەرورە کە بە تەواوەتی خۆ تەواو گەرم بکەی خۆت بەم شێوەی ئەجوڵێنیت بۆی تەواو سوڕی خوێنمان چالاک بێت بە تەواوەتی لەشمان گەرم بێت ئینجا ئەم یاری کە ئێستا ئەیکەین لە بڕگەکانی تریشا ئاماژەمان پێیاوە کە ئەم یاریە بە تەواوەتی بەشی ڕان و تەواوی جەستەمان گەرمەکات ئێستا ئێوە دەدانم بۆ بکەن ئەمە پێوترێت squat jump یاخود هەر دبنی هەوایی بە jump ەوە ئەیکەیت تاو دابەزە کاکە حەمە تا گۆشەی نەوە تاو دابەزە بەم شێوەیە هەم سوڕی خوێنە چالاکە بێ هەم پلەی گەرمی لەشە بەرز دەبێتەوە هەم تەواوەتی جەستەت ئامادە ئەبێ بۆ یاری. ئینجا ئێستا ئێمە کە دەست ئەکەین بە ماسولکەی ڕان، ڕانمان دوو بەشە، بەشی پێشەوەمان هەیە لەگەڵ بەشی دواوە و بەشێکی تری لێ جیا ئەبێتەوە کە ئەم بەشەمانە. ئێستا ئێمە هەر یاریەکی ئاسایی ئەکەین، squat ی ئەکەین بۆ تەواوی ڕانمان. با دەست پێ بکەین. squat ی ئەکەین یەک، بەڵام ئەمەیان jump ی لەگەڵا ناکەی باشە لەم حاڵەتەیا بڕۆن فەرموو دوو سێ بەردەوام بن تا دە چوار تۆ لەم حاڵەتەیا بەڕێز ئەگەر توانات هەیە ئەگەر پێشکەوتویت ئەتوانیت لە ماڵەوە ماسیحەیە بەکاربێنی یاخود هەر شتێکت هەیە ئەتوانی لەسەر بەڵام بۆ مەرجی نەچێتە سەر ماسولکەی ملت چونکە ئەوە زۆر زۆر ئەبێ ئاگادار بین کاتێک کە ئێمە یاری squat ئەکەین نابێت ئەگەر قورسایشمان خستە سەری نەچێتە سەر بڕبڕەی ملمان چونکە لەم حاڵەتەیا توشی پێکانمان ئەکا ئەبێت لەسەر ماسولکەی شان بێ بەتەواوەتی ئاوا بەو شێوەیە ئەیکەین ئینجا ئێستا یاریی تر ئەکەین کە پێی وترێ walking lunge یاخود دبنی خطوە بە هەوایی ئەیکەین بەم شێوەیە ماسولکەی زیاتر بەشی دواوەمان ئەجوڵێنێ ئاوا یەین یەیتە گۆشەی نەوە یەک ئەگەڕێیتەوە جا دوو ئێستا ئێوە بیکەن عەزێت نەبێ یاڵا یەک ئەلێن گیان نابێ زۆر بی ڕێک گۆشەی نەوە وەرگرە ئە لەم حاڵەتەیە کە ئیکەین سەیری کە کاک ئەلەند بڕۆ دوو بڕۆ سێ نابێ ئەژنۆت بێتە پێشەوە ئەبێ کاتێکە قاچە دانا لە گۆشەی نەوە کەمەرە بێ بۆ خوارەوە ئە هەڵەسیتەوە ئنجا یەکسەر ناگەڕیتەوە کاک ئەلەند واتە کە یتە گۆشەی نەوە بڕۆ گۆشەی نەوە لە ڕێکی خۆ هەستەرەوە بەرە بەرە ئنجا وەرە دواوە دەست خۆش یاڵا کاک حەمە ئەوەتە ئەوەی کاک حەمە زۆر زۆر مەزبوتە دەست خۆش بەس باڵانسی خۆ ڕاگرە. دەست خۆش هەر بژیت. دەست خۆش هەر بژیت یەک دانی تر بکەن چەپیش بکە تەواو دەست خۆش بڕۆ چەپیش ئینجا ئەچینە سەر ئەمە بە گشتی هەموو ڕانمانە جوڵێنە بەڵام زیاتر بەشی دوا ئەگەر تۆی خانم بۆ نمونە ئەم یاریەت بە پێوە پێ ناکرێ ئەتوانی بە پاڵکەوتنەوە بیکەی حەزەکەی ئێمە زیاتر بۆ ڕێزتان وازح بێ بە پاڵکەوتنەوە ئەیکەین عەزێت نەبێ بە پاسکی با بەم شێوە بۆ بەڕێزتان دیار بێت حەمە گیان نینە سەر لە ئەو دە بە ئاوەشم بیتە عەزێت نەبێ دەست خۆش ئەم یاریە بۆ بەشی تەنیشتە و بۆ ئەو کەسانەی بۆ ئەو بەڕێزانەی بە تایبەت خانمان بەشی تەنیشتی چاڵی سمتیان هەیە ئەبێت قاچت ڕێک نەبێ بە تەواتی و بە تەواتیش نەینوشتێنیتەوە ئەبێ گۆشەیەکی بۆ دروست کەی بۆی کاتێک کە بەرزەکەیتەوە هێزەکە خاڵی نەبێتەوە ئەگەر بتوانی بە دەبەیەکی ئاو یاخود بە هەر قورساییەک یاخود بە هەوایی سەرەتا کە فێرەبی. بەم شێوەیە قاچ ئەبەیتە سەرەوە بە هێواشی دایگریتەوە خوارەوە. کاک حەمە گیان گۆشەی بەرێ با نیشتانەوەیەک دروست بکە بەڵێ بۆی هێزەکە بێتە سەرەوە سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە هەر بژیت زۆر باشە هەستنەوە ئەمە گەر بۆ منە ئەم یاریە توانیت بیکەی ئەتوانی بە هەمان شێوە بە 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 پێوە شۆ بیکەیت یاریکی ترمان هەیە بۆ بەشی دواوەی ماسولکەی ڕمان کە ئەکاتە بەشی glutes ی واتە سمت ئەتوانی ئەم یاریە یاخود لە ماڵەوە دەست بگری بە شتێکەوە بۆ دواوە ڕایکێشی بەڵام ئەگەر سەرەتا زانیت بەو شێوەیە قورسە یەینە بەشی پێشەوە زێر نەبێت کاک ئەلەند کاک حەمە ئەچینە سەر ژنۆ بە هەمان شێوە کوی پێشتر ئاماژەمان پێ ئەبێ گۆشەی تیابێ بەم شێوەیە بە قەوسی ئەیبەمە سەرەوە لە دواوە هەمووی squeeze کە کاک ئەلەن ئە بە هێواشی دایەگریتەوە بەرزیەکەیتەوە جا دایەگری سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ زۆر باش تاو دەستان خۆش بێ بە گشتی ئەم یاریانی کە باسی ئەەکەین ئەتوانین ئەگەر بەڕێزت سەتایی دەتوانی سێ دەی بکەیت یاخود دەتوانی بەرەبەرە سێ دەی چوار دەی چوار دوانزەی تا چوار دوانزەی ئەتوانی ئێستا ئێمە کۆتایاری باسەکەین کە بە گشتی هەموو ماسولکەی ڕان و بەشی بە تایبەت side ەکان ئەجوڵێنە بەڕێز لە ماڵەوە ئەگەر شتێکی لەم هاوشێوەیەت هەیە لمی تیابێ یاخود دەتوانی بە دەبەی بەڕاد بیکەی یاخود دەتوانی بە دەبەی ئاو بیکەیت یاریەکەکەین کە بە شێوەی سۆمۆ قاچەگرین قاچمان تاو ئەکەینەوە دەستە بەم شێوەیە بۆ خوارەوە کاگەلەن هەڵیگرە کاک حەمەد و ئاوەکە بەکاربێنە دەبە ئاوەکە هەر کەرەستەیەکە هەبوو لە ماڵ و ئەتوانی بەکاری بێنی ئەگەر بەم شێوەش بۆ بەڕێزت قورسە ئەتوانی بەم شێوەیە هەڵیگریت دەست پێ بکەین یەک دوو سێ حەزەکەی من دەسێنمە خوار ئەمجارە توای بەم شێوەیەش بیکەی چوار پێنج زۆر باشە دەست خۆش خۆی ڕیاری زۆرە بەڕاستی توانین چەند یاریەک بکەین بۆ ماسولکەی ڕامان ئێمە ئەم چەند یاری ئاماژەمان پێ و ئیشەڵا هەوڵین لە بڕگەکانی ترا زیاتر ئاماژەی پێبین و هیوادارین لە ماڵەکانتان دووبارەی بکەنەوە.